خۆش بێ ئالین خان، گۆرانیەکی زۆر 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 خۆش بوو، تەنیا خۆت نی کە ئاوا دڵت پڕ بێ و بگری بۆ سوریا، ئینشاڵڵا نەک بە سوریا تورکیا و ئێرانیش ئازاد ئەبن و کوردانی ڕۆژئاواش ئەگەڕێنەوە زێدی خۆیان و بە ئینشاڵڵا شۆڕشەکە زوو کۆتایی پێ دێت. ئەم بێ دۆست و بێ کەسێ.